لە لای خوای مەزن ئەوە گرنگە منت قەبووڵ بێ مانەندی ئینسان ئاخر هەموومان گەڵای دارێکین بەبێ گوێدانە ئاین و زمان. لە نێو دڵتایە سەرەتای ڕێگەی بەرەو لای یەقین هەر هێندەی دەوێ بوێریت بفڕیت بە باڵی ئەڤین. خۆت لە ئەزموونی دژوار مەبوێرە، مامۆستا نییە وەک ئەزموون بە کەڵک. میراتێکی وا بەجێ بهێڵە جێی شانازی بێ لەکن هەموو خەڵک. پێشبینی مەکە ئەگەر ڕاست دەرچوو کەس نایە وەسفی زیرەکیت بکا گەر هەڵە دەرچوو هەر خەڵک زۆرە گاڵتە بە عەقڵی کەرەکیت بکا. بە فیکرێکەوە توند خۆت ببەستی بێشک دەبیتە ئەسیری دەستی. وا خۆت نمایش بکە وەکو هەیت ئەوە بە وەک خۆت نمایش دەکەیت. لە مێژ بوو کێشکە لە بەین چوو بوو ئەگەر پشیلە باڵی هەبوایە نەدەبوو هێندە تەنگە نەزەر بی کە ناخت هەموو گەردوونی تیایە. شەپۆلی هەڵچووی زەریاچەی دڵم دەگاتە ئاستی ئاسمانی حەوتەم ئاخر گەوهەرێ لە ناویدایە بێ وێنە وەکوو شاجوانی عالەم. وەکوو مەل وابە بێباکە لەوەی عەوام چۆن دەنگی هەڵدەسەنگێنن تەنیا ئەوانە دەنگیان شیرینە چۆنیان ویست وەها ستران دەخوێنن. وەکوو پۆشاک چۆن سەبارەت بە لەش ئەلفێ نازانێ، جەستەش لەبارەی دونیای ڕۆحەوە حەرفێ نازانێ. باڵندەی ڕۆحم لە نێو قەفەزی تەنگی جەستەمدا ئۆقرە ناگرێ. ناتوانم باسی عیشقت بۆ بکەم نهێنی ئەڤین ڕاڤە ناکرێ. لە هەمان کاتا هەردوو دیوەکەی دراو نابینی. ئەم تاکیان تەنگ بێ سوود لە ئەو تاکی پێڵاو نابینی. شاعیر بۆ کەسێک شیعر دەنووسێت ئەهلی شیعر بێ. تۆ کە تێیناگەیت یەخەمان بەردە با ئابڕووت نەچێت. عاشقان هەمان ئایینیان هەیە هەرچۆنێک بدوێن خەڵکی هەرکوێ بن لەبەر جیاوازی زمان یان وڵات نابێ عاشقان لە یەکدی جوێ بن. جوانیت زەریایە گۆزەیە ئاو بوو ئەوەی لە وەسفی جوانیتا گوتم پەری ئیرەیی بە جوانیت دەبا بت پەرستێکم تەنیا تۆی بتم. بێدەنگی زەریا گوتن جۆگەیە. زریابە شیعر بۆ جۆگە مەڵێ. گوتوبێژ لەگەڵ نەفامدا مەکە، هەر کە نەفام هات دەستبەجێ هەڵێ. لەگەڵ کەسی دی بەجێم مەهێڵە، مەمدەرە دەست خۆم. من لە ترسی خۆم دێمەوە بۆ لات، ئاخر من لە تۆم. نە لە ئاگری دۆزەخ دەترسم، نە بە ئومێدی باخی بەهەشتم. تۆڵەسێن دەبی یاخود لێبوردە، من هەر بە ئەڤین قایمە پشتم. من بۆ گەیشتن بە ئامێزی تۆ لە گڕی دۆزەخ سڵ ناکەمەوە. لە تۆ بترازێ بۆ کەسی دیکە دەرگای تەلاری دڵ ناکەمەوە. تۆم لە نێو دڵما دۆزیوەتەوە بۆیە تەوافی دەوری خۆم دەکەم بۆ ئەوەی ڕێگەی یاران ڕۆشن بێ خۆم دەسوتێنم وەکو مۆم دەکەم. گەر گوڵی جوانی لە دڵی خۆتا بگەشێتەوە، جوانی لە هەموو دڵێکی تردا دەدۆزیتەوە. ژیان بێ ئەڤین وشک و برنگە، وەک مردن وایە. لە ڕێی ئەڤینا بشمری زیندووی هەتا هەتایە. خۆت بە ئەگەر نا وەک ئەوە وایە تاوێ نەژیابی وەکو نەبوو وای ئەگەر نەتوانی لە خەڵکی جیابی. دڵ ڕقی تیابێ نوێژ کەڵکی نابێ دەستنوێژ بە ئەڤین هەڵبگرە ئیتر ئەڤینی پاکژ ئەو دڕندەیەی لە دەروونتایە دەکا بە کۆتر. ئەم بەیانییە من گوڵم دەچنی لە پڕ باخەوان پەیدا بوو ترسام کەچی پێی گوتم چەپکێ گوڵ چییە باخەکە بۆ تۆ لاڵ بووم حەپەسام. ئەوسا خەیاڵم فراوان نەبوو، خەونم ئەوە بوو دونیا بگۆڕم. ئێستا شاعیرم، خەونم ئەوەیە. دڵ و دەروونی سیا بگۆڕم. ڕوخساری نووری خوای لێ دەباری پێم گوت دەخوازم جارێ پێت بگەم گوتی بەهاکەی دەکاتە ڕۆحت گوتم زیاتریش بخوازی دەیدەم. ئەگەر لە دڵتا ئەستێرەی ئەڤین بدرەوشێتەوە بەرچاوت ڕوونە. با خودا خۆریش بکوژێنێتەوە. ئەگەر دەخوازی ببی بە شاعیر وەکوو پەپوولە پڕ بدە ئاگر. خەندەت وەک هی گوڵ خۆڕسکانە بێ خوا کەسی دووڕووی خۆش ناوێ ئاخر.